کاک ئەحمەدی شێخ ئەو مرۆڤەی شەیتانی دڵگران کردبوو. کاتێک داوای لە مەولەوی کردا مژگاری بکات چی وەڵامدایەوە؟ ناوی تەواوی حاجی کاک ئەحمەدی غەزائی کوڕی شێخ محەممەدی نۆدێ لە ساڵانی کۆتایی سەدەی هەژدەدا لەدایک بووە. لە تەمەنی منداڵیەوە لای باوکی دەستی کردووە بە خوێندنی ئاینی و دوای ئەوەی لە پلەکانی زانستی ئیسلامیدا سەرکەوتوو بووە لەو بوارەدا مۆڵەتی وەرگرتووە. لە دوای کۆچی دوایی باوکیشی کاک ئەحمەدی شێخ بە تەواوەتی خۆی بۆ خزمەتکردنی ئاینی ئیسلام تەرخان دەکات و دەست بەوانەوتنەوە دەکات. وەک دەوترێت لە سەردەمی خۆیدا هاوشێوەی کەم بووە لە وتنەوەی وانە ئیسلامیەکاندا. لە دوای کۆچی دواییشی چەند بەرهەمێکی گرنگی لە بواری زانستە ئیسلامیەکان بەجێهێشتووە. کاک ئەحمەدی شێخ بە یەکێک لەو کەسانەدا دەنرێت کە لای پیاوانی ئاینی و دیاری کەسانی سەردەمی خۆی و هاوڵاتیانی ئەو کاتە ڕێزێکی زۆری هەبووە و خاوەنی پێگەیەکی گەورە بووە. مربوطە حەیاتم بە سولەیمانی و خاچی، خۆزگەم بە سەجی قاپیەکەی ئەحمەدی کاچی، ئەو قودوەتی ساداتە کە سوکانی سەماوات شەڕیانە لەسەر سەزدە لەبەر مەرقەدی پاچی. چەندین بەسەرات هەن کە شایەتی بۆ گەورەی و مەزنی ئەو پیاوە دەدەن. مامۆستا عەبدولکەریمی مودەڕیزێکێک لەو بەسەرهاتانە دەجێڕێتەوە و دەڵێت کاک ئەحمەدی شێخ لە هەمان سەردەمی شاعیری بەناوبانگی کورد مەولەویدا ژیاوە و پەیوەندیەکی پتە و لە نێوانیاندا هەبووە. ڕۆژێک مەولەوی دەچێتە سلێمانی بە مەبەستی سەردانیکردنی کاک ئەحمەدی شێخ. کاک ئەحمەدی شێخیش پاش میوانداریکردنێکی گەرم داوا لە مەولەوی دەکات ئامۆژگاریەکی بکات. بەڵام مەولەوی بێدەنگ دەبێت بە شێوەیەک کە کاک ئەحمەدی شێخ 3 جار داواکەی دووبارە دەکاتەوە. لە کۆتاییدا مەولەوی دەڵێت یا شێخ ئامۆژگاری یا ئەمر بە چاکەیە یا نەهی لە خراپە. جاریەکە مرد بوومەوە ئەرک و سونەتێکم نەبینی تۆ ئەنجامی نەدەیت تا پێت بڵێم بیکە. جاری دووەمی ژورد بوومەوە حرام یاخود مەکروهێکم نەبینی کە ئەنجامی بدەیت تا پێت بڵێم مەیکە. مەولەوی لە قسەکانی بۆ کاک ئەحمەدی شێخ بەردەوام دەبێت و پێی دەڵێت ئەم جارە پێ دەڵێم دیارە شەیتان زۆر دڵگرانە لێت، ئاگادار بە تەفرەت نەدات و تووشی خراپەیەکت نەکات. کاک ئەحمەدی شێخیش بەم جوابەی مەولەوی دەست بە گریان دەکات و گریانەکەشی ماوەیەک دەخایەنێت.